نمونەی شەشەم بتێلە یەکستوان دوو و یەکستوان شەش ناقز یەک دی یەکس. ئەمەش بە هەمان شێواگە تعلیقی لێبین بۆی کە تۆ لە کات ئیمتحانە بیناست چکە یەکسەر ڕاستەخۆ نازانی بکەی بەچی دەبێ بگەڕێ بە وەکو باسم کرد باشتر و یاساکان لە دەمی خۆ تا بنووسیتەوە بەراوردی کەیت. ئەمە چی ئەگەر دڵنیاش بیلەوەی کە سەر بە ئینڤێرسەکانە پێشتر بێت جیات کردبێتەوە لە جەماعەتی مەحازەری یەکەم و دووەم کە ئەوان نییە. بۆیە ئەمە ئەگە دیخەتی بەی ساینڤێرس نییە چونکە ساینڤێرس بتێ لە یەک ناقسن مڕێک. دوایەوە تانڤێرس نییە تانڤێرس ڕەژی لەگەڵ نییە. سێکەن ئینڤێرس نییە چونکە ئەلێرە مشتەقەکەی بە ئاسانی پایانەبووە. ئەگەر بتەوێ بیکەی بە سێکەن ئینڤێرس وەکو ئەو نمونەی ترکە حەلمان کرد دیقەتی بین سێکەن ئینڤێرس بریتی و لە یوتواند و ناقز یەک زەماگە بۆی دروستکەین بیکەین بە یوتواند و دەبێتە چی دەبێتە یەکس سێجا بتوانیت و وکاتە دەبێ ئەلێر یەکس سێجا دانی لەسەریشەوە یەکس سێجا زیاکە یەکس سێجا لەسەرەوە زیا کرد کات دەبێت یەکستوان پێنج مشتەقی ژێر ئێرە نابێت. لەبەرەوە لەگەڵ سێکەن ئینڤێرسە متەفاعیل نییە، گونجاو نییە کەواتە بیر لەویش ناکەینەوە. بیر لە ساین هایپەرەبول ئینڤێرسیش مەکە چکا بین ئێوان زاییدە. بەڵام بۆ کۆساین هایپەرەبول ئینڤێرس ڕەنگە گونجاو بێت. بزانین چۆن ئەمە یەکستوان دوو بیکەین بە دووجا بۆیە دەبێتە یەکستوان سێ بتوانی دوو ناقز یەک. ئێستاش مشتەقەی ژێر دووجاکە چەنە دەکاتە سێ یەکستوان دوو یەکس دووجاکە حازرە کەواتە سێکەی بۆ زیاکەین یەک لەسەر سێ لە دەرەوە لێرش سێ یەکستوان دوو ئەمەش بریتێ لە یەکس سێجا بتوانی دوو ناقز یەک کەواتە یەک لەسەر سێ ئێستا بریتێ لە یوتواند و ناقز یەک دیوش لەسەرەوە حازر هەیە. بۆیە دەکاتە چی دەکاتە کۆساین هایپەرەبول ئینڤێرسی ژێر دووجاکەکە چێە یەکس سێجا زایدەن یەک.